لێرە کوژراوە خەیاڵی ژیان، نەماوە ئومێدی حەقیقەت. هەڵپڕوکە ئەو خونچەی کە لە چاوەڕوانی دەبوو بە گوڵ. ئەوەی ئەیدەن بە پایز بیدەنەوە بە دنیای. ئەو خوێنەی دەڕژێ لە جەستەی بیکەنەوە سەر هیوای. ئەمە سێیەمین ڤیستیڤاڵی شیعری خولی لەتیف هەڵمەتە لە کەرکووک کە بۆ شاعیرانی لاو ئامادە کراوە. لێرە سەگەکان زۆرن. قورسکەیان دەگاتە ئەوپەڕی بیستن. هاوشاریان هەن مێژووی ئەم ئەستێرەیان بە خودی خۆی دەئۆڕن. بەشێکی زۆر لە هاوڵاتیان و ئەوانەی خولیای گوێگرتنی شیعریان هەیە بەشداری ڤیستیڤاڵەکەن، گوێ بۆ وتە شیعریەکانی شاعیران ڕادەگرن. وەرە ماچی لێوتم بەرێ لێوم تامەزرۆی ماچێتی. تامی لە هیچ شانەی هەنگی ئەم کوردستانی من ناچێ. ئەو شاعیرانەی بەشداری ڤیستیڤاڵە شیعریەکەن دەڵێن، لە هەموو دۆخێکدا شیعر توانیویەتی ڕۆڵی خۆی هەبێت، بەڵام ڕەخنەی ئەوەش دەگرن کە زۆر کار بۆ ئەوە ناکرێت شاعیرانی لاو بایەخیان پێ بدرێت تا پەرە بە بەرهەمە شیعریەکانیان بدەن. من پێم وایە ئەم فستیڤاڵانە زۆر زۆر پێویستە بۆ شاعیران بە تایبەتی شاعیرانی لاو ئەوانەی کە سەرەتایانە و ئەیانەوێ بچنە ناو کۆمەڵگا و کۆمەڵگا بیانناسێ. شعر شعر دەرگایەکە بۆ پێناسەی ناخی مرۆڤەکان لە کۆب لە شعرێکەوە دەست پێکات بۆیە من پێم وایە دەکرێت شعر ژیان بێت. لەگەڵ چایەکی تاڵدا ئەتخۆمەوە. ئەزانم شیرینی تۆ زیاترە لە شەکرەکانی دونیا. ڤیستیڤاڵەکە لەلایەن بەڕێوبەرایەتی ڕۆشنبیری و هونەری کەرکووک ئەنجامدرا، ئامانج لێی ناساندنی شاعیرانی لاو و پێشکەشکردنی بەرهەمە شیعریەکانیانە. سۆنگەی هەستکردن بە ڕۆلی گەنج لە کایەی ڕۆشنبیری هونەری کەرکووکە و هەستکردن بەوەی کە گەنجان ڕۆڵی خۆیان نەبینیوە و دەرفەتی زۆریان نەدراوەتی، ئەمڕۆ فیستیڤاڵێکی شیعریمان بۆ گەنجانی کەرکووک شارەکە 20 شاعیری لاو و گەنج بەشدارن لەو فیستیڤاڵە، فیستیڤاڵی سێیەمی لاوان لە کەرکووک خولی لەتیف هەڵمەت، ئەتوانین بڵێین زەمینەیەکمان ڕەخساندووە بۆ ئەوەی تواناکانی خۆیان بەدەرخەن لەو فیستیڤاڵەدا. نە نیشانەی هەڵچوونی تەمەن و نە باعیسی دەردی ڕۆژگارە تاڵی سپی سەرم، خەم و کەسەرێکە دووریت پێی بەخشیوم، کراسێکە خۆشەویستیت کردوێتێ بەرم. لە ڤیستیڤاڵە شیعریەکەدا 20 شاعیری لاو بەشدار بوون و بەرهەمە شیعریەکانیان بۆ ئامادەبووان وت، بڕیاریشە ڤیستیڤاڵەکە لە ڕۆژی 26 ی مانگ و 27 ی مانگ بەردەوام بێت. بۆنی هەموو گوڵەکان بەخشراوە بە دووکەڵ. لەسەر تەمی هەموو پەنجەرەکان نووسراوە، مەیکوژن ئەم ئەستێرەیە، مەیڕێژن ئەم دڵۆپە خوێنە. ئاسۆ ئەحمەد، ئێن ئاڕ تی، کەرکووک.